گرفتێک هەیە بەڕاستی ڕەنگە لای زۆربەمان ڕوون نەبێ مناڵێکی یەک ساڵت بۆ ئەهێنن ئەڵێ دکتۆر ئەمە ڕەنگە جیوبیە بەرەبەرەی خۆشم جیوبم هەیە کەسێکی تەمەن 70 ساڵیش هەر ئەڵێ جیوبی هەیە بێگومان کۆمەڵێک گرفت هەیە کە لەم بەشەی دەموچاوە کۆبۆتەوە کە زۆربەی کات پزیشکانی قورگ و گوێ و لوت باسی ئەوە ئەکەن کە لەلای خەڵک زۆر ڕوون نییە جا ئەمڕۆ باسی ئەوەتان بۆ کەین بزانین جیوب چییە کۆڵەکەی لوت چۆن خوارە بێ گۆشتی پشتی لوت ئەمانە چ پەیوەندیەکیان بەیەکەوە هەیە یاخود هەریەکەیان بارودۆخێکی جیا و گرفتێکی جیا بەو مەبەستە میوانداری بەڕێز دکتۆر شکار نزارم کردووە کە پسپۆڕی نەخۆشی و نەشتەرگەری قورگ و گوێ و لوتە دکتۆر بەخێر بێیت جیوب چییە یانی هەموو کەسێک هەیەتی یا ئەمە گرفتێکە و لە کاتی نەخۆشیا دەرەکەوێت؟ بەڵێ بەیانی ئێوە بینەرانیش باش. جیوب بە عەرەبی یانی گیرفانەکان بە کوردی. ئەمە بە تەبیعی لە ناو کاسەی سەری هەموو مرۆڤێکا هەیە. هەر لە مناڵیەوە بەشێکی زۆری دروست دەبێ. لە ناو ئێسکەکانایە؟ لە ناو ئێسکی کاسەی سەرایە بەڵێ. دوو گروپن، گروپی جیوبەکانی پێشەوە و ئەوانەی لە دواوەن. دوو جیوبی گەورە لە ژێر ئەم دوو ڕوومەتەیا هەیە. دوو جیوبی گەورە هەیە لەم ناوچەوانە هەیە تەبعەن لە ناو کاسەی سەر لە ژێر پێستەکەوەیە. کۆمەڵێ جیوبی بچوک بچوک کە لە ژێر ئێسکی لووتایە و گروپی جیوبەکانی دواش کە دوو جیوبی گەورەن لە پشتی ئەم جیوبانەیان لە ناو کاسەی سەران. ئەمە هەموو کەسێک هەیەتی؟ هەموو مرۆڤێک هەیەتی. ئەی کە یەکێک ئەڵێ جیوبم هەیە مەبەستی چیە؟ ئەو کاتێ ئەو جیوبانە پڕ ئەبن لە لینجاو و ئیلتیهابات قورس ئەبن هەندێ نیشانە دروست ئەکەن ئەوە هەوکردنی جیوبەکانە ئەوەیە کە ئەو کەسە ئەڵێ ئیلتیهابی جیوبی هەیە. ئەی ئەوەی خواربوونی کۆڵەکەی لوت و گۆشتی پشتی لوت و ئەمانە چین ئەمانە؟ بەڵێ ئینجا سێ بابەت هەیە لێرەیا ئەو جیوبانە کە پڕەبن لە لینجاو ئیلتیهابات ئەوە ئیلتیهاب ئەکەن هەو ئەکەن ئەوە ئیلتیهابی جیوبە بەڵام کەسێک هەیە زۆربەی کەسێک کۆڵەکەی لوتی خوارە ببورن ئەوەش هەندێک نیشانە دروست دەکات کە جیاوازە لە نیشانەی جیوبەکان و خەڵک هەر پێی ئەڵێ جیوب و بە هەمان شێوە گۆشتی زیادەی لوت هەیە لە مناڵا بە تایبەتی خوار یانزە ساڵ و ئەوانە ئەوەش هەندێک نیشانە دروست ئەکات دایکان و باوکان یەن بۆ لای پزیشکان ئەڵێن مناڵەکەمان جیوبێتی واتە ئەم وشەیە کە بۆ هەر سێ حاڵەت بەکارێت لای ئێمە سێ حاڵەتی جیاوازە ڕاستیەکەی کە ئەڵێ جیومە ئیلتیهابی هەوکردنی گیرفانەکان، ئیلتیهابی جیوبەکان، ئەوە ئەبێ بەوە بوترێ جیوب. زۆر باشە نیشانەکانی هەوکردنی گیرفانەکانی لوت یاخود جیوب بە شێوەیەکی گشتی چییە؟ بۆچی هەندێک ئەڵێ دایم لەگەڵمایە هەندێکیش ئەڵێ ساڵی جارێک تووشە بم ئەمە جیاوازیەکەی چییە؟ بەڵێ خۆی هەندێ نیشانەی تیایە کە تایبەتە بە هەوکردنی جیوبەکان بۆ نموونە یەکەمیان و باوترینیان لوتگیران کەسەکە هەست ئەکا لوتی ئەگیرێت ئیتر لایەکی بێ یان هەردوو لای بێت ئەمە نیشانەی یەکەم نیشانەی دووەم لینجاو و جەراعەت و پیسی لە لوتیەوە یەتە دەرەوە ئەمە پێوترێت nasal discharge بە ئینگلیزی ئەمە نیشانی دووەم نیشانەیەکی تریان هەیە لە پشتی قوڕگیەوە لە جیاتی ئەم لینجاو و دەردراوانە لە پێشەوە بێتە دەرەوە لە پشتی لوتیەوە بە قوڕگی ئاچێتە خوارەوە بۆیە زۆر جار کەسەکە قوڕگی یانی ئەو هەستەکا پیسی لە ناو قوڕگیایەتی بە بەردەوامی ئینجا نیشانەیەکی تری هەیە کە هەر تایبەتە بۆ کەمبوونەوە یاخود نەمانی هەستی بۆنکردن کە ئەم بابەتە لەوانەیە لە ساڵی 2020 ەوە بە بۆنەی دروستبوونی پەتای کۆرۆناوە تێکەڵ ببێ بەڵام لە ڕاستیاوە نیشانەیەکی هەوکردنی جیوبەکانیشە هەستی بۆنکردنیان یان کەمەبێتەوە یا زۆر کەمەبێت و یا هەر نامێنێ و هەروەها نیشانەیەکی تر کە زۆر گرنگە سەریان قورسە بە تایبەتی ئەگەر جیوبەکانی ناوچەوانیان تووشی بووبێت کەسەکە هەستەکا سەری قورسە کاتێ تۆزێ دەسێ شتێکی بەرکەوێ هەست بە ئازارێکی زۆرەکا ئەمانە نیشانەی تایبەتین لەگەڵ کۆمەڵێ نیشانەی تریشمان هەیە کە تایبەت نین بە هەوکردنی جیوبەکان بەڵام زۆر تاکەم لە ئەم حاڵەتەیا دروست دەبێت بەڵام تایبەت نییە بە هەوکردنی جیوبەکان بۆ نموونە کەسەکە کۆکەیەکی تووشە بێت یان بۆ نموونە ئازاری هەیە کە ئەیاتە دانەکانی و شەویلگەکانی یاخود ئازار ئەیاتە گۆچکەی یاخود سەرەشەیەکی گشتی تووشە بێت یاخود گۆچکەی کپە بێ باش گوێ لە قسەکان نابێ ئەمانەش هەندێ نیشانەی لاوەکین کە ئەگەر ئەکرێ ڕووبدات لە هەوکردنی جیوبەکان. باشە دکتۆر لە چ تەمەنێکەوە هەوکردنی جیوبەکان دەست پێ ئەکا واتە لە خوار چ تەمەنێک ئەبێ ئێمە بیر لە جیوب نەکەینەوە و لە سەروو چ تەمەنێکیشەوە ئەشێ وەکو گریمانەیەک دایبنێین؟ بەڵێ خۆی بەشێک لە جیوبەکان هەر کە مناڵ لە دایک ئەبێ هەیە لە ناو کاسەی سەرا دروست بووە بەڵام بەشێکیان لە دوای دوو ساڵی و بەرەو ژوور ئینجا. دەست بە دروست بوون ئەکەن بۆیە ئەشێ هەر لە مناڵیەوە جیوبەکان لە بەسیترین بچوکترین تەمەنەوە لەوانەیە ڕوو بدات بەڵام لەبەرئەوەی حاڵەتی زۆر باو نییە لە مناڵا زیاتر لە مناڵا بیر لە هەوکردنی گۆشتی زیادەی لوتەکان و گەورەبوونی گۆشتی زیادەی لوت ئەکرێتەوە یاخود هەوکردنی ناوپۆشی لوت ئەکرێتەوە لەبەرئەوە یەکەم شت بیرت بۆ ئەوە ناڕا بەڵام ئەگەری ڕوودانیشی هەیە لە مناڵیشا. کەواتە لە مناڵا زیاتر هەوکردنی گۆشتی پشتی لوت و لەوزەتێنەکان باوە وەک لەوەی کە جیوبەکان هەوبکەن. نا ناکرێ بڵێین نییە بەڵام زیاتر ئەوانە باون. زۆر باشە گەر کەسێک پرخەی هەبێ چۆن بزانین ئەمە کۆڵەکەی لوتی خوارە چۆن بزانین گۆشتی زیادەیە یاخود گرفتی جیوبی هەیە؟ بەڵێ تەبعەن ئەوە ئەبێ پزیشکی پسپۆڕ فەحسی بکات سەیری بکات بەڵام پرخە ئەکرێت لە ئیلتیهابی جیوبیشا ڕوو بدات نیشانەیەکی تایبەت نییە بە جیو بەڵام ئەکرێ ڕووبات لەبەرەی کەسەکە لوتی ئەگیرێ کە ئەمە لە هەموو هەوکردنێکی جیوبا ڕۆیاکە لوتی ئەگیرێ بە دەم هەناسایە تر وردە وردە بە تێپەڕبوونی کات ئەو ماسولکانەی لە ناو قوڕگا هەیە با بڵێین لە مەڵاشویا هەیە خاو بن و کەسەکە پرخەی بۆ دروست دەبێت ئەمە لە هەوکردنی جیوبا ڕۆیە لە خواربوونی کۆڵەکەی لوتا ڕۆیە لە گۆشتی زیادەی ناو لوتا ڕۆیە لە کۆمەڵە حاڵەتا ڕۆیە یانی شەرت نییە تایبەت بێ بە جیوبەکان. دکتۆر لە زۆر کەس ئەبیستین کە کۆڵەکەی لوتی خوارە. بەڵێ. ئایا ئێمە هەر مەنتیقەکەمان وایە یاخود هۆکاری بەرکەوتنی زۆرە لە مناڵیا چیە گرفتەکە وا زۆربەی کەس ئەڵێ کۆڵەکەی لوتم خوارە و دکتۆر وای پێ وتوم. بەڵێ بەڵێ بەڕاستی وایە خۆی خواربوونی کۆڵەکەی لوت سێ دەرەجەی هەیە دەرەجەی کەم کەوە زۆربەی زۆری خەڵک هەیەتی و نیشانەی کەمە دەرەجەی مامناوەند کە ئەویش هەر خەڵکێکی زۆر هەیەتی و دەرەجەی زۆر کە زۆر خوار بێ ئیتر هۆکار بەڕاستی بەتەواوەتی نەزانراوە بەڵام زۆر جار ئەگەر مناڵ لای ئێمە ئیتر ئەکەوێ یاخود شت بەر لوتی ئەکەوێ لوتی عەزێتی ئەبێ دوایی کە چاک ئەبێتەوە بە کۆڵەکەکەی بە خواری چاک ئەبێتەوە یاخود بە تایبەتی جاران کاتێ لە دایک بوون کە مناڵ لە دایک بووە هەر لە بە تەبیعی لە دایک بووە بە عەمەلیات لە دایک نەبووە کاتێ بە حەوزی دایکا ئەو مناڵە وردە وردە یەتە دەرەوە لوتی لێی گیر ئەبێت و کۆڵەکەی لوتی هەندێ جار ناڵێم هەموو جارێ هەندێ جار لەوە ئەچێ خوار ببێت و ئیتر کۆمەڵێ لەوانەیە پەیوەندی بە با بڵێین جیناتی خۆشمانەوە هەبێت بەڵام یانی بە تەواوەتی هۆکارەکان نەزانراوە بەڵام وەکو دیقەت دراوە ئەوانە هۆکاری گشتین کە لە مەنتیقەی ئێمە ناوچەی ئێمە زۆر بێت. خواربوونی کۆڵەکەی لووت چ نیشانەیەک دروست کا پێویستی بە چارەسەرە یا بە گشتی تەنە هۆکارەکە جوانکاریە یاخود گرفتی دیکەی تەندروستی دروست دەکات؟ بەڵێ خۆی کۆڵەکەی لووت کە خوارە بێت ئەم کونە لووتانە ئەگرێ کەواتە گرنگترین نیشانەی کە نەخۆشەکە ناچار ئەکا بچێ وەلای دکتۆر چیە لووت گیرانە هەناسەی لووتی باش نیە نەخۆشەکە سەیرەکا ناتوانێ بە لووت هەناسە بات کە قسە ئەکات دەنگی منگنە بە لوت قسە ئەکات ئینجا سەرێشەیەکی زۆری بۆ توشەکات چونکە هەوا بە باشی ناچێتە ناو جیوبەکان ناو کاسەی سەرەوە ئیتر ئەگیرێن و پڕەبن و جۆرێک لە سەرێشە و سەرقورسی بۆ نەخۆشەکە دروستەکا بە هەمان شێوە یەکێکە لە هۆکارەکانی پڕخە کە کەسەکە و ئەوانەی چواردەوری هەراسان ئەکا ئەمانە وا لەو کەسە ئەکەن کە سەردانی پزیشک بکا و یەکەم شت بزانێ هۆکاری ئەو نیشانانەی چییە، ئیتر ئەگەر کۆڵەکەی لووتی خوار بێ بیر لە نەشتەرگەری بکاتەوە یان نا. هەنێ جار بۆنی دەم ئەشێ لای پزیشکانی قورگ و جۆ لووت چارەسەر بکرێ. ئەو هۆکارانە چین کە بۆنی دەم دروست دەکا و پەیوەستە بە پسپۆڕیەکەی ئێوەوە؟ بەڵێ سەرەتا ئەبێ تەئکید کەیتەوە لە نەخۆشەکە ئایا بایەخ بە تەندروستی ناو دەمودانی ئەیا بە بەردەوامی دانەکانی ئەشوات، دانەکانی پاک ئەکاتەوە دوای نان خواردنەکان، دوای ژەمەکانی خواردن، ئینجا دوای ئەوە بیر لە نەخۆشییەکان ئەکەیتەوە، هەندێک هەیە بەکتریای ناو دەمی هەیە، ناو بەینی پووک و دانەکانی هەیە، هەوکردن و ئیلتیهابی پووکی دانی هەیە، ئەوە یەکێکە لە هۆکارەکان، هەندێک کەس هەیە هەوکردنی لەوزەتێنی درێژخایەنی هەیە ئەوەش یەکێکە لە هۆکارەکان و لە ئەوانەی کە لوتیان ئەگیرێ ئیتر ئایا کۆڵەکەی لوتی خوارە جیوبی هەیە گۆشتی زیادەی لوتی هەیە ئەوانەش کە زۆر جار هەر بە بەردەوامی بە دەم هەناسەیەن ئەکرێ قوڕگیان وشک ببێ و بۆنی دەمیان هەبێ و هەندێ جاریش ئیلتیهابی جیوبەکان خۆی لە خۆیا ئەو بۆنی دەمە دروست دەکات بەڵام مەرج نییە هەموو حاڵەتێک ئەوەی تیا بێت. زۆر باشە دکتۆر با بێینە سەر ئەوەی هەندێ مناڵ هەیە لەوزەتێنەکانیان گەورەیە بەڵێ. ئایا گەورەبوونی ئەو لەوزەتێنانە هۆکارەکەی ئەوەیە کە پێشتر زۆر تووشی هەوکردن بووە یاخود نەخێر ئەمە هەندێکیان بە سروشتی هەر گەورەیە؟ و لە چ کاتێکا بڕیاری دروست بدرێ بۆ نەشتەرگەری چونکە ئەمە یەکێکە لە پرسە هەرە گەورەکان. بەڵێ وەڵا لەوزەتێنەکان خۆی هێڵی بەرگری لە لەشایە هێڵێکی بەرگریە لە لەشا تر کە هەر لە مناڵیەوە میکرۆبەکان ئەچنە ناو لەشەوە ئەم لەوزتێنانە شەڕ دژی ئەو میکرۆبانە ئەکەن چونکە لە شانەی لیمفاوی پێک هاتوون کە وەکو چەکێک وایە لەش بەکارێنی بۆ بەرگری دژی میکرۆبەکان کە زوو زوو ئەو مناڵە تووشی هەوکردنی لەوزەتێنەکان ئەبێت بە زوو زوو تووش ئەبێ ئیتر وردە وردە ئەو لەوزەتێنانە حەجمیان گەورە ئەبێ حەجمیان زیا ئەکا ئەمە یەکێکە لە هۆکارەکان و ئەتوانین بڵێین باوترین هۆکارە کە حەجمی لەوزەتێنەکان گەورە بێ و کاریگەری هەبێ لەسەر خواردن و هەناسە و گەشەی مناڵەکە. زۆر باشە چ کاتێ نەشتەرگەری پێویستە بۆ لەوزەتێن؟ بەڵێ ئەگەر بڕیارێکی دروست بێ واتە. بەڵێ ئێمە وەکو پزیشکی قوڕگ و لوت و گوێ یەکەم ئەگەر لە ساڵێکا شەش بۆ حەوت جار ئەو مناڵە تووشی هەوکردنی لەوزەتێن ببێ هەموو جارێ بە دەرمان و عیلاج چاک ببێ و بە هەندێ جار بیخا لە خەستەخانە و یاخود هەموو ساڵێ سێ جار تووشی ببێ بۆ دوو ساڵ لەسەر یەک و یاخود هەموو ساڵێ دوو جار تووشی ببێ بۆ سێ ساڵ لەسەر یەک ئەوا ئەگەر ئەو مناڵە ئەو شتانەی تیا بوو ئەبێ نەشتەرگەری لەوزتێن بکرێ ئەمە یەکەم دووەم کاریگەری هەبێ لەسەر نان خواردن و هەناسەدانی هەروەها کاریگەری کردبێتە سەر گەشەی مناڵەکە چونکە خواردن ناخوا بە بەردەوامی نان ناخوا کەم خوێنە گەشەی کەمە ئەوە زیاتر پزیشکانی مناڵان هەستی پێ ئەکەن و ئەینێرن بۆ لای دکتۆر پزیشکانی قوڕگ و لوت و گوێ و هەروەها ببورن سەرچا ئەو میکرۆبانەی کە لە لەوزەتێنەکانا کۆ ئەبێتەوە لە ڕێگەی سوڕی خوێنەوە هەندێ جار ئەگوێزرێتەوە بۆ بەشەکانی تری لەش باوترینیان بۆ ناو گورچیلەکان سەیرەکەی زوو زوو تووشی هەوکردنی گورچیلەکانی ئەبێ ئەو مناڵە و لە گەورەشا تەبعەن ئەمە ڕوەیا یان هەندێ جار ئازاری ئەژنۆ و قاچ و پێکانی بۆ دروست دەبێت. بە دەگمەن ڕوو ئەیا ئەوەیان ماکەکانی هەوکردنی درێژخایەنی لەوزتێنە کە بچێتە ناو سەمامەکانی دڵەوە بەس ئەوە زۆر دەگمەنە بەڵام ئەوەش هەر ماکێکی مەترسیداری هەوکردنی درێژخایەنی لەوزتێنەکانە و لە گەورەیە هەندێ حاڵەتی دیاریکراویش هەیە بۆ نموونە ئەگەر یەکێک لە لەوزتێنەکان زۆر گەورەتر بێت لەوەی تر، مەترسی لێکرێ کە نەخۆشییەکی مەترسیداری هەبێ، ئەو کاتە باشترە لێبکرێتەوە بنێردرێ بۆ زەرع و یاخود گەر حاڵەتێک هەیە کە ئێسقانێک هەیە لە ژێر کاسەی سەرەوە درێژ بە هەندێ جار درێژ ئەبێتەوە ئازار بۆ کەسەکان دروست دەکات کە لە کاتی نان خواردنە یاخود دەماری نۆیەم کە لەو مەنتیقەیەیا هەیە لە ژێر لەوزتێنەکانە کە بتێ ڕێگات هەبێ بۆ نەشتەرگەری بۆ ئەو دوو شوێنە ئەبێ لەوزتێنەکان لابەریت ئەمانە بە گشتی هۆکاری سەرەکین بۆ وا لە نەخۆش کا بیر لە نەشتەرگەری لەوزتێن بکاتەوە وە هەندێ جاریش هەندێ نەخۆش هەیە بۆنی ناخۆشی دەمی هەیە کە بۆ ماوەیەکی درێژخایەنە هیچ هۆکارێکی کەی نەماوە یەکێک لەوانە لەوزەتێنەکانە ئەوەش هەر با بڵێین هۆکارێکە بیر لە نەشتەرگەری لەوزتێن بکرێتەوە. ئێمە زۆر کەم لەگەڵ نەشتەرگەریاین بەڵام کاتێک کە باسی نەشتەرگەری ئەکرێ دایک و باوک بە تایبەت ئەڵێ دڵمان نایە نەشتەرگەری بۆ بکەین ئایا بە جدی ئەم نەشتەرگەریە ئەوەندە قورس و گرانە یاخود ئەمە تەنها بیرکردنەوەیەکی خەڵکە و هیچی تر بۆ لابردنی لەوزەتێنەکان بێگومان. بەڵێ خۆی ناکرێ بە هیچ نەشتەرگەریە بڵێین ئاسانە و هیچ نیە و ئەوانە ئەو قسەیە ڕاست نیە ئەویش هەر نەشتەرگەریە و بە بەنجی عام ئەکرێ بەڵام نەشتەرگەریەکی باوە ڕۆژانە ئەکرێت چەنەها پزیشکی قورگ و لوت و گوێ ئەیکەن نەشتەرگەریەک نیە کەم بێت و دەگمەن بێت و با بڵێین شتەکە زۆر قورس بێت و زۆر لێی بترسی نا بەو شێوازە نیە ڕۆژانە ئەم نەشتەرگەریە ئەنجام ئەدرێت و کە پزیشکیش بڕیارەیات کە ئەو مناڵە یا ئەو کەسە گەورەیە پێویستی بە نەشتەرگەریەکە بێت کەواتە بیری لەوە کردۆتەوە سوودەکانی نەشتەرگەریەکە زۆر زیاترە لەو تۆزە مەترسیەی کە لەگەڵیایەتی مقارنەتەن بۆی کە ئەو لەوزەتێنانە بمێنێتەوە لە بەو شێوازەی کە لەو نەخۆشەیا هەیە چونکە مەترسی زیاترە و کاریگەری و ماکەکانی زیاترە وەک ئەگەر لەو نەخۆشە بمێنێتەوە بۆیە ئەو نەشتەرگەریە شتێکی با بڵێین زۆر قورس و زۆر دەگمەن نییە کە نەخۆش وا بکات زۆر لێی بترسێ و ئەم بابەتانە. باشە دکتۆر ئێستا لە کاتی ئەم پەتا وەرزیەیا بەشێکی زۆر بە تایبەت لە مناڵانا من ئەیبینم کە توشی گوێشە ئەبن هۆکاری توشبونی گوێشە لە کاتی پەتایە بۆ چی ئەگەڕێنیتەوە و چ کاتێ پێویستەکات دەرمانی. دژە هەوکردن بەکاربێ یاخود ئەو بڕیارە ئەگەڕیتەوە بۆ لای پزیشکان خۆیان؟ بەڵێ تەبعەن مناڵ تایبەتی وانی کە زۆر تەمەنیان بچوکە زمانی ئاخاوتنیان نیە زۆربەی کات کە توشی ئەو حاڵەتە ئەبن زۆر ئەگرین بە بە گریان دایک و باوکیان هەراسان ئەکەن دەست ئەبەن بۆ گوێچکەیان و ئەمانە هۆکارەکەی چیە لەوانەیە ناوپۆشی لوتی بە بۆنەی پەتا و هەڵامەتەوە تووشی حەساسیەت یا ئیلتیهاب بووبێ ئاوسێ کە ئاوسێ هەوا بە باشی ناڕواتە ناو لووتیەوە دووهەمیش یان گۆشتی زیادەکەی لووت کە زۆربەی مناڵ هەیەتی لە کاتی پەتا و هەڵامەتا حەجمی زیا ئەکات چونکە ئەمیش هەر لە لیمفە گرێ پێکهاتووە شەڕەکات دژی میکرۆب و ڤایرۆسەکان بۆیە حەجمی گەورە ئەبێ. گوێچکە و پەردەی گوێ، لە گوێی ناوەڕاستەوە لە ڕێگەی بۆرییەکەوە کە پێوترێت جۆگەی ئۆستاکی لە گوێوە ئەکرێتەوە و لە پشتی لووتەوە ئەکرێتەوە. بۆیە کاتێک کە لووت ئەگیرێ هەوای پیا ناڕوا، ئەو جۆگەی ئۆستاکیەش ئەگیرێ کە ئەو بۆرییەکیش کە بگیرێ پەستانی هەوا تیا کەم ئەبێتەوە کەواتە زەختێکی تیا دروست ئەبێ ئەو پەردەی گوێ ڕائەکێشێ لەگەڵ خۆیا پەردەی گوێشەکە پەردەی گوێکە ڕائەکێشێ و ئازارێکی زۆر بۆ مناڵەکە و لە گەورەشا لەوانەیە دروست ئەکات بۆیە ئەم حاڵەتە ئەگەر بگا بەوەی ئازاری زۆر بێ تەبعەن دایکان و باوکان مناڵەکە ئەبەن بۆ لای پزیشک ئیتر یا ئەیبەن بۆ لای پزیشکی مناڵان ئەویش ئەگەر پێویست کا ئەینێرێ بە لای پزیشکی قوڕگ و لوت و گوێ ئەویش سەیری ئەکات بە ئامێری تایبەت کە سەیرەکا سوور بۆتەوە زەختی چۆتە سەر لە position شوێنی خۆیان نەماوە ئەو کاتە پزیشکەکە چارەسەر بۆ مناڵەکە ئەنووسێ ئیتر ئایا دەرمان بێ، قەترەی لووت بێ یان ڕێگە چارەی تر. هەموو بوونی تەڕایی و جەراعەتێک لە گوێوە پێویست بە دەرمانی دژە هەوکردنە کە یا ئەشێ هەندێکیان ڤایرۆس بێت و خۆی وردە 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 بڕوا و پێویستی بە چاودێری هەبێت بە تەنها. نا شەرت نییە هەموو جەراعەتێک کە لە گوێیا بێت ئەسڵەن زۆر جار مۆمی گوێیە لە ناو گوێیا کە شتێکی تەبیعییە لە ناو گوێیا هەیە کە کۆ بێتەوە هەندێ جار یەتە دەرەوە کە بۆ بۆ نمونە کەسەکە ئەچێتە حەمام سەری تەڕەکا یا هەر ڕێگایەک ئەو مۆمە تەڕ ئەبێ جاری وایە بە واستەکەی جەراعەتە بەڵام بە گشتی ئەگەر ئەو جەراعەتە ڕەنگی سەوز باو بوو تۆخ بوو بۆنێکی ناخۆشی هەبوو یاخود ئازاری لەگەڵا بوو خورانێکی زۆری لەگەڵا بوو کاریگەری کردبووە سەر بیستنی نەخۆشەکە، یاخود دەنگە دەنگ و هاژە هاژ و یان گێژبوونی بۆ دروست کردبێ، ئەوەیان باشترە سەردانی پزیشکی قوڕگ و لوت و گوێ بکات و بەپێی پێویست ڕێنمایی یان چارەسەر وەربگرێت. هۆکاری گێژبوون زۆر جار ئەڵێن هەوکردنی گوێی ناوەڕاست یا ناوەیە، ئەمە بە گشتی بە شێیەک سەر هەچ کەس گێژبوونی هەبوو بچێتە لای پزیشکی قورگ و گوێ و لوت یاخود هەندێ نیشانە هەیە کە پەیوەستە بەوەی ئەمە فعلەن هەوکردنێک بێ لەویایە. بەڵێ جا ئاوا ناتوانی بڕیار بەیت یانی یەکێک لە ڕێگاکانی پشکنینی ئەو نەخۆشانەی کە گێژبوونیان هەیە یەکێکە لە ڕێگاکان بینینی بینینێتی لایەن پزیشکی پسپۆڕی قورگ و لوت و گوێ لەبەرئەوەی هۆکارێکی سەرەکی بۆ حاڵەتی گێژبوون کێشەیە لە گوێی ناوەڕاستتر، ئایا هەوکردنێک هەیە، دەمارەکانی دەماری هەشتەم لێیە کێشەی بۆ دروست بووە و یاخود ئەگەر لە یەک با بڵێین هەر گرێ شتێ دروست بووبێ، بەڵام هۆکاری تریش هەن، هۆکاری گشتین پێوەندی بە جەستەی نەخۆشەکەوە هەیە، لەوان باوەکان بۆ نموونە کەمخوێنی زۆر، دابەزینی پەستانی خوێن و یاخود نەخۆشییە باوەکان، نەخۆشییەکانی تر پێوەندی بە غوددەوە هەیە، پەیوەندی بە کۆئەندامەکانی تری لەشەوە هەیە، ئەمانە هەمووی هۆکارن بۆ گێژبوون کە لە نەخۆشا ڕووبدات. باشە چەند ڕۆژ بخایەنێ ئەم گێژبوونە پێویست بە سەردانی پزیشک ئەکات؟ یاخود جۆری گێژبوونەکە ئەگۆڕێت؟ زیاتر ئەکەوێتەوە سەر جۆری گێژبوونەکە، هەندێک گێژبوون هەیە زۆر بە قورسی ئەیگرێت، هەندێک هەیە چەند دەقەیەک ئەخایەنێ بەڵام زوو زوو دووبارە ئەبێتەوە، هەندێک هەیە نیشانەی تری لەگەڵایە، ئازاری لەگەڵایە، کەمبوونەوەی هەستی بیستنی لەگەڵایە، ئەمانە هۆکارن بۆ ئەوەی کە سەردانی پزیشک بکات. باش چ گرفتێک هەیە کە تۆ ڕۆژانە وەکو پزیشکی قورگ و گوێ و لوت ئەیبینی لەناو خەڵکا و زۆر هەڵە تێگەشتنێکی تەواوەتی هەیە و هەموو شتێک بە پێچەوانەوەیە چی هەیە ئێستا بتەوێ لەم بەرنامەیەوە ڕێکی کەینەوە یاخود باشتر تیان بگەینن؟ بەڵێ یەکەمیان ئەو مەسەلەی جیوبە بوو کە بە خواری کۆڵەکەی لوت و بە گۆشتی زیادەی لوت و بە هەوکردنی جیوبەکانیش هەر ئەڵێن جیوب ئەمە یەک دووەم زۆر کەس هەیە خۆی ئەچێ گوێی پاکاتەوە کە لە دوای حەمامە ئەوە شتێکی باش نییە لەوەی گوێچکە خۆی. هەر وا دروست بووە ئەو مۆم و شتەی کە تیایەتی وردە وردە خۆی یەتە دەرەوە لەبەرئەوە ببورن ئەوە شتێکی باش نییە بە بەردەوامی تۆ هەر جارێ دوای حەمام یا هەر خۆ زوو زوو گوێچکە و پاک بکەیتەوە بۆی بڵێی گوێچکەم پاک بێتەوە ئەمە ڕەفتارێکی باش نییە و حەق وایە خەڵک وازی لێ بێنن. باشە کەواتە گوێ پاکەرەوە بەکار بێ یا بەکار نەیەت؟ هەتا بەکار نەیە باشە. هەتا بەکار نەیەت باشترە. بەڵێ تا بکرێ بەکار نەهێنرێت باشە. زۆر باشە گوێشتن هەندێ جار خەڵک ئەڵێ وە من ساڵی جارێک دووجار گوێم ئەشۆم ئەمە کارێکی پەسەندە لای ئێوە یاخود ئەویش حاڵەتی تایبەتە و لە کاتی تایبەتا بڕیاری لێ ئەیرێت؟ بەڵێ ئەوە تەبعەن ئەو کەسانەی کە ئەگەنە ئەو حاڵەتی گوێشتنە گوێچکەیان ئەگیرێت لەبەری ئەو مۆمەی کە لەناو گوێیا هەیە کۆ ئەبێتەوە زەخت ئەکاتە سەر گوێ گوێچکەی ئەگیرێ گوێچکەی کپ ئەبێ ئازار بۆ دروست ئەکا ئەنێ جار هاژە هاژ ئەکا ئیتر سەردانی پزیشکی پسپۆڕی قورگ و لوت ئەکا قورگ و لوت و گوێ ڕیش کە سەیری ئەکا پێویست کا بۆی پاک ئەکاتەوە جاران هەر بە سرنج بەشتن ئەم شتە ئەم کارە ئەکرا بەڵام ئێستا بە سەحب کردن جیهازی سەحب هەیە ئەو پیسیە سەحب ئەکەی کێشەیەک نییە خەڵک هەیە لە ساڵێکا زیا لە چەند جارێک گوێچکەی بۆ ئەشۆن بری ئەو مۆمەی تیا کۆ ئەبێتەوە ئیتر جاری وا هەیە دەسەڵاتی خۆی نیە جاری وا خەتای خۆی تیایە زوو زوو گوێچکەی پاکاتەوە پاڵ بەو مۆمەوە نێ ئیتر تیا کۆ ئەبێتەوە لەوە ناچارە پزیشکەکە کە بۆی پاک بکاتەوە. زۆر باشە وابزانم ئەمڕۆ ئەو مەنتیقەی هەرچی تیا بوو هەموویمان باس کرد. هەموویمان باس کرد بەڵێ. باشە کەواتە ئومێدمان سەلامەتی هەموو لایەکە.